امکاتتان باش بینرانی خوشویستی برنامه روژب. لماوی روژانی رابردودا مسعود پزشکیان وکسر و کماری اسلامی وزیرکانی خوی ناسند لیستکی پیشکشی مجلس کرد تاکو بتوانه دنگی متمانیان بور بگرید و کابینکشی بفرمی دست با کار بکد. بلام خالی جگه سرنجوه که پزشکیان لخصکانی خوی دا باسی لوا کرد که ام وزیرانه به تاییدی خامنه‌ای لنه او لیست دا ناویان هاتوه هروها به تاییدی ناوند امنیتیکان و سپای پاسدارانیش. اما پرسیکا که لبرنامه روژه وی امجاره دا لگل کاک البرز روینتن اندامی ریبری حزبی دموکرات لسری قصد دکین. کاک البرز امکاتت باش و سپاس باوش دارید. او کاتای ایوا هاوریانی کورد کانال و همو بینرانی خوشویستیش خوش دو سپاس. هر بجین. کاک البرز دیاره لماوی برای وچونی شانوی حلب جاردنکانی کماری اسلامی دا چه پیش برای وچونکه او کاتای که او چند کسا وکو بر بجیر دیاری کرابون یعنی صلاحیتکه انتا اید کرابو و دوای اوش که پزشکان وکو سر و کمر حلب جیر درا زور بس لپزشکان اکرا یعنی هم پیش حلب جاردنکان و هم دوای شانوی حلب جاردنکانیش. اما بزانم گرینگی پزشکان لچی دابو و با چی بم شواز بسی لوا اکرا؟ هر وکو دزانین اوی که لکوماری اسلامی دا وکو سیستمی که لشوینه که دیاری کرا و همو سیاستکانی نیوخویی و درویی با دیاری دکریت و تنانت کسانی برای بردنی او سیاستش لرگی او شوینه تایبتیه که اوی با بیتی رهبری دناسرید دیاری دکرین اوی اندازانی که ایتر خلق به هیچ شیوک آماده نیه چه تسر صندوقی دنگان و ببید بشک لو سناریویانه که اوام بخویم پیشتر دیاری دکن و اندازیاری دکن هر بایش ویستیان او کایری که پیشتر لنوان بقول رفورم خواز و اصولگرا هیا اصلاح طلب و اصولگرا هیا جاره که دیکن نوی بکنوا و بو او نوی کرنوش کسی که تایبت یان حال بجارد که لپیش حال بجاردن دا هندک گوتاری تازه و تنه قصه وا بکارد که خلق بلید او جیاواز دواتر بو اوی که او سناریوی خویان بباشی برای او ببن حال بجارد نکن کرد به دو دوره لدوره یکم دنگی کوی اصول اگرکان لدنگی اصلاح طلبکان توزک زیادتر نشان داد بو دواتر بلن اگر نسر صندوق لدوری دوام او اصلاح طلب دتوانید دنگ بهینیت و هموی اوانه بو او بو که ببیتا بشکل پروپاگندای که بو حکومتی جمهوری اسلامی لدنیای در و بطیبتی و هر وها بابت که دیکش که اوان کاریم بوده کرد بو اوی روژه دروس بکرد لو روژه که رئیسی کجراوه چونکو به هوی او بالگانه یا او پرسیارانه که لسر شواز رو داوکه هن دالن کجراوه تا با هفته یک دواتر ایدی هیچ باسی هیچ دکی دیکه جیالوی سرطا که بجداری حال بجاردن دکا که صلاحیت دکرید که چون لمناظرکان دا قصر دکا دواتر که دیبات و دواتر که چون وزیرکانی حال دا بجارد و هموشی لکانال که دیاری کروا و بوی دیاری کروا اوی که جای سرنج دوای اوی که کابینکی پزشکیان با قول ناو بناو مجلس دنگی بود را گویا بعضی کیان سریان سرما و که چون در به پزشکیانش هر وکو اوان برخورد بکن اوی که للای من سیرو و جگای سر سرمانه اوی که هشتاش کسانی کن باوریان باوی هیا که تاکه کن لنیو سیستمی کمار اسلامی دتوانن جیاواز بد اوی لنیو او سیستم دا به بر لهموشتک باوری به ایدولوژی تواوی او سیستم هیا دو کسی که با جبجه کردنی سیاستکانی که للایم تقمی برای بری او سیستما و بطای بطیش بیتی را بری دیاری دکرید جبجه دکاد و بایش همو برنامه پلانکان به گویره ویستی اوان با تناند اگر قصه اک بدجی اوان دکرید به اجازه و به پلانی اوان دکرید هر بایش اوان
جارێکی دیکە ئەوەی سەلمان کە کۆماری ئیسلامی قابلی ڕیفۆرم نییە، باکو سیستمەکە لە کۆیەتی خۆیدا دەبێڕەت بکرێتەوە و بە دژی بوەسرێت بۆ ئەوەی بتوانین داوا و ئامانجەکانی خەڵک دابین بکرێت. زۆر باشە کاکە ئەلبورز. سەبارەت بە کابینەی نوێی دەوڵەت، دیارە ڕۆژی ڕابردوو ئەو 19 وەزیرەی کە پزیشکیان لیستەکەی بە مەجلیسدا بوو هەموویان لەلایەن مەجلیسەوە تەئید کران، دەنگی متمانەیان پێبەخشرا. بەڵام خاڵی سەرنجڕاکێش ئەوە بوو کە پزیشکیان لە قسەکانی خۆیدا وتی ئێمە پێشتر لەگەڵ خامنەیی لەسەر لیستەکە ڕێککەوت بووین، تەئید کرابوو و هەروەها لەگەڵ سپای پاسداران و ناوەندە ئەمنیەتیەکان. ئەمە بزانم ئەم پرسە چ پەیوەندیەکی دیارە خامنەی وەکو ڕێبەری کۆماری ئیسلامی هەمیشە قسەی یەکەمەکات، بەڵام ئەمە چ پەیوەندیەکی بە سپای پاسداران و ناوەندە ئەمنیەتیەکانەوە هەیە؟ ئەم بابەتە لە ڕوانگە ئێوە چۆن لێکەدرێتەوە؟ جەڕێ ئەوەی کە لەلایەن بەناو نوێنەرانی بەناو مەجلیس تەئید کراون جێگای هەروەک کوتم سەرسوڕمان نییە، چونکە ئەوانە هەموو بۆ بەڕێوەبردن و جێبەجێکردنی سیاسەتەکانی بەیتی ڕەهبەری دیاری کراون. ئەوانە ناتوانن جیاواز بنوێنن، ئەسڵەن هیچ ئێرادەیەکیان لە خۆیانەوە نییە. ئەوانە کە پێشتر بە دیاریکردنەوە دیاری دەکرێن کە بچنە ئەو شوێنانە، ناتوانن شتێکی جیاواز نیشان بدەن، تەنانەت لە بەشێک لە وەزیرەکان ڕێی ڕێکۆرددارشیان داوە، گۆیا لە مێژوودا شتێکی وا نەبوو. ئەوە بەنسبەت بە ناو مەجلیس لەسەر ئەوەی کە کێ ببیتە وەزیر، یانی بەڕاستی جێگای سۆمانە کەسێک دەتوانێت لە حکوومەتی کۆماری ئیسلامی ببێ بە وەزیر، بەڵام بە دوور و نزیک موافقەتی 100%ی خامنەیی تێدا نەبێت. ئەگەر شتێکی وا هەبا، ئوسولەن جمهوری ئیسلامی جمهوری ئیسلامی نەدەبوو. یعنی جمهوری ئیسلامی تا ئەو ڕادەیە حکوومەتێکی دیکتاتۆرە کە هەموو شتێک لەلایەن بەیتی ڕابەریەوە دیاری دەکرێت. بۆیە هەر تەسەوری ئەوەی کە وەزیرێک دەتوانێت ڕای وەربگرێت یا دەتوانێت ببێ بە وەزیر، بەڵام موافقەتی خامنەیی لەگەڵ دا نەبێت یا خامنەیی بە جۆرێک لە جۆرەکان ئەوی دیار نەکردووە، ئەوە بۆ خۆی چاوەڕوانیەکی بێجەیە لە سیستەمی کۆماری ئیسلامی. ئەوەی کە پەیوەندی بە سوپای پاسدارانیش هەیە، بەیتی ڕەهبەری و سوپای پاسداران وەکو دوانەی لێکدانەبرا و هەروەها تێکەڵن. ئەوان سوپای پاسداران ئامرازێکی بەیتی ڕەهبەری بووە، هەر لە ڕۆژی یەکەمی دامەزراندنیشەوە بەو مەبەستە زیاتر دامەزراوە تا ئەوەی کە ڕاستەوخۆ لەلایەن ڕەهبەرەوە بێت. بۆیە ئەگەر شتێک بە موافقەتی ڕەهبەر بیت، بێگومان بە موافقەتی سوپای پاسدارانیش بووە. و ئەوە ئەو بابەتەیە کە ئێمە زۆر جار کاتێک کە باسی بەناو هەڵبژاردن دەکرێت، مەجبور دەبین کە بەردەوام شی بکەینەوە، دواتریش ئەو قسەیە ڕاست دەردەکەوێت. ئەوەی کە لە کۆماری ئیسلامیدا بەناوی هەڵبژاردن بەڕێوە دەچێت تەنیا نمایشەکە کە پێشتر هەموو سەت دێڕەکانی نووسراونەتەوە، پێشتر دیاری کراوە کێ لەکوێ چۆن قسە بکات، چەند قسە بکات و کێ دیاری بکرێت بۆ ئەوەی لەو نمایشەدا بازی بکات. وەزیرەکان، سەرۆک کۆمار، جێگرەکانی سەرۆک کۆمار، هەموویان ئەو کەسانن کە لەو نمایشەدا ڕۆڵیان هەیە و ڕۆڵی خۆیان دەگێڕن و هەمووشیان هەوڵ دەدەن بە باشترین شێوە ڕۆڵی خۆیان بە جۆرێک بگێڕن کە خامنەیی و سوپای پاسداران و تەبەیتی ڕابەری پێکەوە لێیان ڕازی بن، یعنی بۆ ئەوەی لە ڕۆڵی خۆیان دەرنەچن و بتوانن لە نمایشی داهاتووشدا ڕۆڵێکی دیکە وەربگرن. وەگەرنە هیچ کامیان نە ئیرادەیەکی سەربەخۆیان هەیە، نەدەتوانن سیاسەتێکی جیاواز بگرنە بەر، نەدەتوانن تەنانەت جیاوازش بیر بکەنەوە. و ئەوەش بڵێم، ئەوانە کەسانێکن کە پێشتر بۆ ساڵهای ساڵ سەرمێنراون کە باوەڕیان بە ئیدۆلۆژی کۆماری ئیسلامی هەیە، بۆ ئەوەی هەرچی دەستوورێک لەلایەن خامنەییەوە بدرێت ئەوان جێبەجێی دەکەن. بەڵام لێرەدا دەمەوێت ئەو خاڵەش ئاماژەی پێ بکەم، ئەوەی کە سەرەتا بە ناوی ئیسلاحتەلەب دێتە نێو گۆڕەپانی سیاسەتەکە و قەولی خۆی دەیهەوێت جیاواز بیر بکاتەوە و ڕەخنە لەلایەنی بەرامبەر دەگیردێت،
او مترسی دارتره لو کسی که هر اصولگرای و پیوستی بناخشن با رولا نو بینی چونکو اوی که بناوی ریفورم خواست دید لیوی دیکه تونتر دبید با اوی بسلمینه که زیادتر پیروی دکاد لسیاست کانی رای بری و اوش مترسی داربونی اوان نشان داداتو و هر اوش اوی کردوه که دوخی استای گلانی جیاواز که لیران داده جین دوخی خلق بو خرابیه بیکره باشە کاکە البرز لە وەڵامی پرسیاری یەکەمیشدا هەر ئاماژەت بە ڕیفۆرم خوازبوونی پزیشکیان کرد دیارە لە کابینەکەشیدا لە 19 وەزیرەکە یەک کەسیان ژنە من پێم خۆشە تۆزێک لەسەر ئەمەش قسە بکەین هۆکاری ئەوەی کە دیارە لە سەردەمی ڕەیسیدا یەکێک لە جێگرەکانی ژن بوو بەڵام ئەوەی کە بە فەرمی وەکو وەزیرێک لە کابینەیەکدا بێت تا چەند یاری کۆماری ئیسلامیە بۆ ئەوە کە بڵێت بەڕاستی ئێمە بە هێنانی یەکدانە ڕیفۆرم خواز وەکو سەرۆک کۆمار ویستمان گۆڕان دروست بکەین و ژنێکمان هێناوەتە نێوەم کابینەیەوە لێکدانەوەی ئەم بابەتە چۆنە بێ؟ بنیوی زیاتر یا اصلا هر هموی وزیرکانی پزشکیان او جنانن که اوان دیاری دکن آیا هیچ یک لو روانگ دو کوتوانی کمار اسلامی سیستمی کمار اسلامی با مسئله جن دا گردره آیا دا توانه بگردره بگو من کواتا هبونی او کسانه هیچ یک لدوخه کنا گوره تو تنانت بجورک لجورکانیش برزی کردن بقول بو بابتی لو جوره چونکو مثلا که جاران اگر معاونکان یکی کن جنده بو او جاره وزیر که جنده بید ایدیر او همو او کشاو پرسانه که پیوندیان بجن هیا چاره سر دبید یان روی یکی دیگه گرانکاری های یان امید با گرانکاری درست بوده دیان هیوان نشان بدن اوانه همو بابت گله کن که لچوارچوی سیستمی کمار اسلامی تنیا با حل خلطاندنی دنیای دروه و هر وها بشه که کمی خلقی نیخون اوانه تنیا لائنه که پروپاگندهی وگر نه هر وقت پشتریش کتم بابت آیدولوژیکانی کمار اسلامی یعنی او هیلا رسمیانه که کمار اسلامی باور پیتی به هبونی کسان جیاواز و ناگردرد حتی که هبونی کسانی جیاوازش قبول نکرد بویا اگر استا بچن لو جنه سبارت و پرسکانی جن بپرسنو یان داوالی بکن که کار با پرسی جنان لعصدی جیاوازی کمالایتی سیاسی دا لنو او سیستم دو کوتوی کمار اسلامی بکات من دلنیام او جنه زور زور لخامنه ای خرابتر بیردکاتوا و تناند لیش خرابتر با مسئله جنان ویده بین او بابتانه نبنا روژوی سیاسی روژوی میدیایی لنیو میدیاکان و خلق دا که گویا جنه کارتوه کواتا گرانکاریه که گویده آوه یان بابت اکی دی که قصه اکیان کردوه آوه حتما جیاوازه نه هر وکو کتم سیستم به یک شیوه بیر دکات آوه بیر کردنوه دروه خوی قبول ناکر و او کسانه که لو سیستمش دان همان بیر کردنوه او سیستمه یان هیا اگر نه ناتوانن ببنه به شکل او سیستمه زۆر باشە کاک ئەلبورز دیارە لە دوای ئەوەی کە پزیشکیان بوو بە سەرۆک کۆمار زۆربەی کارناسان وەکو سەرۆک کۆماری قەیران ناوی لێ ئەبن بەم قسانەوە کە کردمان تا چەند ئەم کابینەیە کە ئێستا دێنە سەرکار و ئەیانەوەی کاروباری دەوڵەت بەدەستەوە بگرن تا چەند ئەتوانن لە چارەسەرکردنی قەیرانەکان ئێستای کۆماری ئیسلامیدا کارکردی ئەرێنیان هەبێ بۆ کۆماری ئیسلامی بشی هر زوری او دیالوگانه یا بابلین او چاپی کودنانه که به نیوی مناظره بلاده بونه و لهر دو دوره دا من سیرم که بخالی سرنس راکش او بو که هیچ یک لکاندیده کن و به تایبتیش به پزشکیان او تنهایت پزشکیان لوانی دی که زیاده یکم هر آگاداری دوخی قیرانکانی نیخوی ولاد نی دو هم اوان هیچ
پر چارەسەری کیان بۆ هیچ یەک لە قەیرانەکان نییە. تەنانەت ئەگەر هەندێک قەیرانەکان بە شێوەی تیتر مانشێت ناوی دەبن لە نێوەڕۆکدا هیچ چارەسەرێکیان بۆ نییە. بۆ نمونە هەمویان دەڵێن مشکلات اقتصادی، بەڵام ناڵێن چۆن ئەو مشکلات اقتصادیە حل بکەن، چۆن بتوانن هەوڵ بدەن بۆ ئەوەی پارەی نەتەوەی نرخەکەی بەرز بکەنەوە، چۆن هەوڵ بدەن بۆ ئەوەی کە بێکاری کەم بکەنەوە، چۆن هەوڵ بدەن تۆلیدی نێوخۆیی بەرهەمێنان نێوخۆیی زیاد بکەن. هیچ یەک پرۆگرام و بەرنامەیەکیان بۆ ئەوە پێنەبوو. ئەوەش نیشان دەدات کە ئەسلەن حکوومەتی کۆماری ئیسلامی بۆ چارەسەرکردنی قەیران یا بۆ ئەوەی کە بەشێک لە قەیرانەکانی خەڵک کەم ببێتەوە نایەتە سەر کار. باوکو هەموو هەدەفی وان ئەوە بوو کە خەڵکێک بێن لەسەر سندوق و بە دنیا بڵێن بەڵێ خەڵک لە دەنگدان بەشدارە. لە دەرەوەی ئەوە هیچێک لە بابەتەکان ناتوانێت چارەسەر بکات. لایەکی دیکەی ئەو مەسەلە دیاریکردنی ئەو وەزیرانەیە. پزیشکیان دەڵێن من هەر شەو ڕۆژ لەگەڵ خامنەیدا بووم هەتا وەزیرانەمان دیاری کردووە. هەتا ئەگەر وەزیرێکیش قەبولی نەکردووە، خامنەی بۆ خۆی تەلەفۆنی بۆ کردووە کتێتی دەبێ حتمان بێ قەبوڵیشی کردووە. پێ باشە ئەگەر خامنەی توانی با کێشەکان چارەسەر بکەن، ئەسلەن ئەو قەیرانانە دروست نەدەبوو. ئەو قەیرانانەی کە هەن هەموو لەلایەن خامنەیی و کەسانی دیاریکراوی خامنەیی و وەزیرانی دیاریکراوی خامنەیی دروست بوون کە دووبارە هەر ئەو دروستی کردوتەوە. تۆن ئەو قەیرانانە لەلایەن کەسانێکەوە چارەسەر دەکرێن کە دیسان هەر خودی لەلایەن ئەو کەسانەی کە قەیرانەوە دروستیان کردووە دیاری دەکرێن. لایەکی دیکەش هەیە، دەبێت ئەوەش بە ڕوونی ئاماژەی پێ بکەن. قەیرانەکان بۆ خەڵک بارگرانیەکی یەکجار زۆرن، بەڵام بۆ بەشێکی دەسەڵات ئابوووریەکی گەندەڵ دروست کردووە کە لەو گەندەڵیە بەشێکی لە دەسەڵات کەڵکی لێوەردەگرن. واتە ئەگەر بۆ نمونە بڵێم پولی ئێران لە بەرامبەر دۆلاردا بێ قیمەت دەبێت، خەڵک فشارێکی یەکجار زۆریان بۆ دێتە سەری، بەڵام لەسەرەوە بەشێک لە ئەو کەسانەی کە لە اقتصادی ڕانتی کەڵەگوەر دەگرن دەوڵەمەند و دەوڵەمەندتر دەبن و ئەوانە بەشێکن کە لەسەرەوە بۆ کۆماری ئیسلامی وەکو تەقمی دەسەڵاتدار گرنگن. ئەوانیش دەیان هەوێ لەو حاڵەتە بێت. حاڵەتێکی دیکەی قەیرانەکان ئابووری ئەوەیە کە خەڵک بە هەموو شێوەیەک بەو قەیرانانەوە سەرقاڵ بووە بۆەوەی بتوانێت بە جۆرێک لە جۆرەکان ژیانی ڕۆژانەی خۆی بەڕێوەبات. لە حاڵەتێکی وەها کاردانەوەیان بە نسبەت زۆر بابەتی جیاوازی سیاسی و تەنانەت ئابووریش کە بە نسبەت دەوڵەتەوە هەیە کەمتر دەبێتەوە و ئەوە شکێک لە ئامانجەکانی دەوڵەتە. بۆیە نەک هیچ قەیرانێک کەم نابێتەوە و چارەسەر نابێت، نەک هیچێک لەو پرسانەی کە خەڵکیان لەژێر بشاردانەوە لەو حکوومەتی لە حکوومەتەکانی داهاتوو کە لەژێر سیاسەتی کۆماری ئیسلامی بەڕێوە دەبردرێن بەرەو چارەسەری ناچێن، بەڵکو دۆخەکە خراپتر و خراپتریش دەبێت. چونکو ئەسلان کەسایەتێکی جیاواز لە بەیتی ڕەهبەری سەرۆککۆمار نییە، بەڵکو ئەوان دیاریان کردووە. بەلایەنێکی دیکەی ئەو بابەتەش پێویست ناکات زیاتر شرۆبە بکەن. خودی پزیشکانیش بەردەوام دەڵێ کە ئێمە بەڕێوەبەری سیاسەتەکانی پێشووی حکوومەتی پێشووی و هەروەها سیاسەتەکانی دیاریکراو لەلایەن خامنەیی کەواتە نوقتە ئیدی هیچ چارەسەریەک نابێت بەو شێوازە بیرکردنەوەیە. کاک ئەلبورز، هەندێک کەس لەسەر ئەو باوەڕە بوون یان چاوەڕوان بوون کە لە لیستەی پێشنیارکراوی پزیشکیاندا بۆ وەزارەتخانەکانی کۆماری ئیسلامی کورد یان کەسێکی سنەی تێدا بێت. ئەم چاوەڕوانی تا چەند بەجێ بوو بەڕای ئێوە؟ هەر وەکو لە پرسیاری پەیوەندیدار بە مەسەلەی ژنانیشدا گوتم، ئەگەر ئێمە ئێستاوە فەرز بکەین کە هەر هەموو وەزیرەکان سنی و کوردیشن، سنی مەسەب و کوردیشن، ئایا هیچ یەک لە دۆخەکە دەگۆڕدرا؟ بێگومان نەدەگۆڕدرا، چونکو هەر وەکو پێشترش گوتم سیاسەتەکان لەلایەن کەسانی دیاریکراوەوە دیاری دەکرێن و ئەگەر ئەو تاکانەش بگۆڕدرێن ئەو تاکانەن کە ئەگەر ئەو سیاسەتەیان قەبوڵ نەبێ نایەنە سەر، ناتوانن بێنە سەر کار و کار بکەن. هەر بۆیەش هیچ یەک لە دۆخەکە نەدەگۆڕدرا. بەڵام ئەوەی کە شایانی ئاماژە پێدانا من لە ڕوانگەیەکی جیاوازەوە دەمەوێت سەیری ئەو بابەتە بکەم. یەکێک لەو بەناو نوێنەرانەی
بەناو مەجلس کە لەو بابەتەدا زۆر دەپاڕاوە کە یەکێک لە وەزیرەکان سنی مەسە بێت و یا کورد بێت، هەرچەند پێم خۆشنیە ناوەکەی لە شاشەی پاراوی کورتکانال نێوەکەی بێنە، بەڵام بەردەوام دەپاڕاوە کە یەکێک لە وەزیرەکان سنی مەذهەب بێت یان کورد بێت، یان ئەوەی کە پێشتر چەند جار زەریف گۆیە ئەوانەیە کە سنی مەذهەب بن ئیمتیازێکی زیاتریان هەیە و فڵان بۆ جارێکی دیکە بۆ فریودانی خەڵک باسی ئەو جۆرەشتانەیان دەکرد، ئەو نوێنەوەش بەردەوام دەپاڕاوە کە یەک مەقام یەک وەزیر با سنی مەذهەب و کورد بێت وەک ئەوەی کە ئەوە سەرکەوتنێکی گەورە بێت وای نیشان دەدا و بەردەوام لەو بارەدا دەپاڕاوە. ئەوەی جێگەی پرسیارە ئەو بەناو نوێنەرە کە لە ڕووی خۆشخزمەتی بە جمهوری ئیسلامی و بە ئایدۆلۆژیای جمهوری ئیسلامی زۆر زۆر لە پزیشکیان زیاتر خۆشخزمەتی کردووە، ئەگەر بین باسی دژمنایەتی بزوبنەوەی کورد و وەتەنانەت ئازادی خوازی بکەین، ئەو کەسە زیاتر لە پزیشکیان دژی بزوبنەوەی کورد و ئازادی خوازی بووە. سەرەڕای هەمووی ئەوانەش ئەو پرسیارە لە خۆی ناکات کە بۆچی دەبێت پزیشکیان بتوانێت ببێت بەسەر و کۆمار، ئەو نەک ناتوانێت ببێت بەسەر و کۆمار، بەڵکو بەردەوام بپارێتەوە لە نێوان ئەو هەموو وەزیر و پۆست و مەقامە یەک دانەیان سنی مەسەب بێ و ئەویشی بە قسە ناکەن و بەگوێ ناکەن و هەر بۆ ئەوی بەڕەوە نازانن کە تەنانەت کوردێکی کە سەر بەخۆشیانە ئەو پۆستەی پێ بدەن. ئەوە نیشان دەدات کە ئەو تاکانە کە بەناو نوێنەری خەڵکن ئاستی نەتەوەی خۆیان ئەوەندە نزم کردووە، ئەوەندە خۆیان بەکەم دەزانن و ڕێگە دەدەن لە ڕێگەی سیستمی جمهوری ئیسلامیشەوە ئەو بێڕێزیە بکرێت کە ئەوان بەکەم ببینن. من بە ڕاشکاوی دەڵێم کە لە نێو ڕەشپێستەکانی ژێر سیستمی ئاپارتایدی ئەفریقاشدا ئەوەندە بێڕێزی بە ڕەشپێستەکان نەدەکرا، لە ئەوانەی ئەو ڕەشپێستانەی کە کوێلە بوون هەر بەو شێوازە سەیریان دەکرا کە ئێستا لەلایەن سیستمی کۆماری ئیسلامیەوە سەیری سنی مەذهەب و کورد دەکرێن، تەنانەت کەسانی کە تا سەر ئیسقان خۆشخزمەتی بەوانیش دەکەن هیچ مەقامێکیان پێڕەوا نابینن و تەنیا لایەنی پاڕانەوە و خۆشخزمەتی بە ئەو سیستمەیان بۆ دەمێنێتەوە. پێویستە نەتەوەی کورد بەگشتی لەوە کەسانە کە ئیدعای بەناو خزمەتی خەڵک دەکەن، بەڵام هیچ گیا لە بێڕێزی بە عزت و کەرامەتی نەتەوەی کورد هیچی دیکەیان نەکردووە و دەنگ بێت و ئیتر قبول نەکەن ئاستی نەتەوەیەکی خاوەن مێژوو، نەتەوەیەکی خاوەن کەلتور، نەتەوەیەکی خاوەن توانای یەکجار زۆر ئەوەندە بەکەم بزانرێت کە تەنانەت بۆ پۆستێکی وەزیری یان جێگروەزیری بپارێتەوە ئەویشیان پێڕەوانە بینن و دواتر لە کۆتاییدا هەر خۆشخزمەتی بۆ ئەو تاکانە بمێنێتەوە. ئەوە بەڕاستی کارەساتە کە ئەو کەسانە دەتوانن دوای ئەو بێڕێزی کردنە بنەتەوەی خۆیان جارێکی دیکە بێنە شارەکانی کوردستان و لەوێشدا ئیدعای خزمەتکردن بە خەڵک بکەن. هەر ئەوانەن بوونەتە لەمپەر لە بەرامبەر بە ئازادی گەیشتنی گەلێک، چونکو خۆشخزمەتی دەکەن بەو کەسانەی کە دوژمنی ئەو گەلەن. بۆیە پێویستە جارێکی دیکە خەڵک لە بەرامبەر ئەوانەوە دەنگ بێت و هەموو نەتەوەی کوردیش زۆر وریا و ڕۆشن بن کورد ئەگەر بە ئازادیش نەگات، بەڵام ژێردەستەیی قبول ناکرد و خۆی لە هیچ کەسێکی دیکە کەمتر نابینێت و بۆ پۆستێکی وەزیر و جێگروەزیر و نوێنەری مەجلس ناپاڕێتەوە، بەڵکو بۆ خۆی ئەگەر ژێردەستەش بێت بەڵام بە خەبات بۆ ئازادی دەبێتە هۆی ترسی دوژمنەکانی خۆی و عزەت و کەرامەتی خۆی دەپارێت. خۆیە پێویستە ئەمە ئەو بابەتە نەک لەوەی کە پزیشکیان پۆستێکی داوە یان نەداوە کە هەرسن هەر بەدەستی پزیشکیان نیە و پزیشکیان بۆ خۆی دانراوە کە لەوێ بچی بکات چ نەکات سەیری بکەین، باکو دەبێت لەو ڕوانگەوە سەیری بکەین کە داخوازی نەتەوەیەکی وەکو کورد، داخوازی جوغرافیایەکی وەکو کوردستان بۆ هەبوونی پۆست و پۆستەکان کەمتر نەکرێنەوە، بەڵکو ئەوانە لە ئازادیدا ببینینەوە کە سەرەتای هەر داخوازیەکی دیکە بیت و ئەو سەرەتایش دەتوانێت داخوازی دیکە دابین بکات، وەگەرنە بەبێ
ئازادی وەزیرێک دیاریکراوی پزیشکان لە تاران وەزیر بێت چییە وەزیر نەبێت چییە ئەو بەناو نوێنەرەمان هەیە کورت هیچی لێ دیوە کە ئەگەر با بڵێن وەزیرێک بچی چ فایدە دەبێت بۆیە پێم باش بوو کە لەو ڕوانگەیەوە سەیری ئەو دۆخە بکرێت کاک ئەلبورز ڕۆیینتەن ئەندامی ڕێبەری حزبی دیموکراتی کوردستانی ئێران زۆر سوپاس بۆ بەشداریتان زۆر سوپاس بۆ ئێوەش هەر سەرکەوتوو بن هەر بژین بینەرانی خۆشەویست بەرنامەی ڕۆژەڤی ئەمجارەشم پێشکەشکردن سپاس بۆ ئەوە کە تاکو ئێستا بینەرمان بوون سپاس بۆ هاوکارانیشم تا دیدارێکی تر هەر شاد بن